نامەیەک دا هەستیاری قۆناغی هەڵبژاردنی دا توی خستەڕوو هەروەک بە پێویستی زانی هاوڵاتیان زیاتر هوشیار بکرێنەوە بۆ ئەوەی بە شێوەیەکی شارستانیانە و دوور لە توندوتیژی و برینداركردنی کەسێتی بانگەشەی هەڵبژاردن ئەنجام بدرێ. لە پێناو پاراستنی ئارامی پارێزگای کەرکووک و بەهێزکردنی ڕۆحی هاوڵاتی بوون و پتەوکردنی پەیوەندی کۆمەڵایەتیەکان گروپی نا بۆ توندوتیژی دژی ژنان کۆنگرەیەکی ڕۆژنامەوانیان ڕێکخست. لە کۆنگرەکەدا بەیاننامەیەک خوێنرایە و تێیدا هەستیاری قۆناغی بانگەشەی هەڵبژاردنەکان خرانەڕوو. قۆناغی بانگەشەی هەڵبژاردنیان خستە ڕوو بە پێویستیان زانی لەو قۆناغەدا هاوڵاتیان هۆشیار بکرێنەوە و بە شێوەیەکی شارستانیانە بانگەشەی هەڵبژاردن بکەن بەبێ ئەوەی کاری نەخوازراوی لێبکەوێتەوە. لە بەیاننامەکەمان باسەواکەین بۆ بەرەو کەرکووکێکی ئارامتر چووکە هەست دەکەین بەرەو هەڵمەتی دەنگدانە چین شەقامی کەرکووک ئارامی تێکەچێت و تۆقاند خەڵک لە ئێستاوە ترسی تیانوشیوە کە هەڵمەتی دەنگدان وەکو بڵێین تەسیرێکی خراپێ بێ لەسەر هەستی هاوڵاتی بوون و چوون بەرەو سندوقی دەنگدان و بێجگە ئەوی خەڵک لە ترسا دوکان و بازاری خۆی داخات و بێزگەلەوە کە تا ئێستا دووسێ کارەسات بۆ یەکێ لەوانە ڕۆژی 26 مانگ لە گەڕەکی کوردستان کە هاوڵاتیەک شەهید بوو دوانیش بریندار بوون. بۆیە ئێمە لێرەوە ئەو بانگەوازەمان بۆ ئیدارەی حکومەتی کەرکووکە کە ڕێنمایەکانی کۆمیسیۆن جێبەجێ بکرێن هەروەها بۆ کیانە سیاسیەکانە قارە سیاسیەکان کە بتوانن ئەو ڕێن من پشتگیری لەم بەیاننامەیەی ئەم گروپە ئەکەم پێویستە هەموو لایەنە سیاسیەکان بە تەواوەتی پابەندی ڕێنمایەکانی بانگەشەی هەڵبژاردنی کۆمیسیۆن بن لەگەڵ بۆ ئەوەی ببێتە هۆی ئەوەی کە بتوانین زۆرترین دەنگدەر بهێنینە سەر سوقەکانی دەنگدان لەبەر ئەوەی هەر کاتێک هەر ئاڵۆزیەک هەر پشێوییەک دروست بێ هەڵبەتە ئەبێتە هۆی دروستبوونی ناو ئێمە وەکو گروپی نابۆ توندوتیژی دژبەژنان بە پێویستمان زانی کە لەم کاتەیە لە کاتی نزیکبوونەوەمان لە بانگەشەی هەڵبژاردندا کۆنگرەیەکی ڕۆژنامەوانی لەم شێوەیە ڕێک بخەین کە ژمارەیەک لە کاندیدەکان تێدا بەشدار بن لە کاندیدەکان لە قوارە سیاسیەکان بە گشتی بێ جەخت لەسەر ئەوە بکەینەوە کە گیانی هاوڵاتی گرنگترە لەوەی ئێمە لە کاتی بانگەشەیە چۆنەڵی گژی یەک یاخود بار ئاڵۆزیەک ڕوودا لەو کاتانەیە هوشیارکردنەوەی خەڵک لە سەبارەت بە لەو کاتانەی کە بانگەشەی هەڵبژاردنی تێدا ئەکرێ. لە سەرتاسەری جیهاندا بەر لە ئەنجامدانی پرۆسەی هەڵبژاردن کاتێک بانگەشەی هەڵبژاردن دیاری دەکرێت تاوەکو قوارە سیاسی و کاندیدەکان بەرنامەی خۆیان بخەنە ڕوو چۆنێتی ئەنجامدانی ئەو بانگەشەیەش بە کۆمەڵێک یاسا و ڕێسا ڕێکخراوە. پێویستە لایەنە سیاسیەکان و هاوڵاتیانش پابەندی بن و نەبنە هۆکاری شێواندنی ئارامی دۆخی گشتی. بنا سعيد كنالي آسماني كركوك. لە حاڵەتێکی دەگمەندا لە شاری کەرکووک ژنێکی تەمەن 23 ساڵ 5 منداڵی